گۆنم، تەمەنم دوانزە ساڵە. ئەمەوێ ببم بە ڕاوچی بۆ دۆزینەوەی باوکم، جینگ. هاوڕێی ڕاستەقینەی خۆمم دۆزیەوە لە کاتی تاقیکردنەوەی ڕاوچیەکانا. ئوم. منیش کیلوام، تەمەنم دوانزە ساڵە وەکو ئەو. من لە خێزانی بکوژەکانم و زۆر لێهاتووم لە کوشتنا. من لە خۆم ئەپرسم ئایا من هاوڕێی گۆنم؟ ئەوە ئاشکرایە ئێمە هاوڕێی یەکترین، هەروەها دواتر کۆراپیکایە. ئەو هەوڵەیە ئەو کەسە بکوژێ کە تەواوی هۆزی کورتاکلانی کوشتووە، هەروەها ئەو چاوە سوورانەی کە دزیویانە ئەیگێڕێتەوە. بەڵام ڕیۆدان بەکارهێنەرێکی سەرسوڕهێنەری نێنە، ناتوانی بە ئاسانی بیگری، بۆیە. وە دواتر ئەو کوڕە لیۆریۆیە. لە سەرەتایا ئەو وا دەرەکەوێ ئەیەوێ ببێتە ڕاوچی بۆ ئەوەی پارە و سامان کۆکاتەوە بەڵام لە ڕاستیا ئەو خەونی ئەوەیە ببێتە پزیشک. ئەمانە هەموویان هاوڕێکانی منن، بەڵام کەسێکی تر هەبوو کە بیرمان چوو، هیسۆکا. ئەو جادووکەرێکی زۆر ترسناکە لە کاتی پێشبڕکێ ڕاوچیەکانا ناسیمان. ئەو هاوڕێی براکەم ئیلۆمیە و یەکتری ئەناسن، هەروەها لە نێوانیانا شتی زۆر شاراوە و سەیر هەیە. هیسۆکا ئاژی بۆ شەڕکردن لەگەڵ کەسی بەهێزە، ئەیەوێ شەڕ لەگەڵ کۆرۆلۆ بکا کە سەرۆکی جاڵجاڵۆکەکانە، لە پێناوی ئەوەیا ژمارە چواری ناو گروپەکەی لەناو برد، ئەو بوو بە یەکێ لەوان و شوێنی ئەوی گرتەوە. ئەو ترسناکە. ئێستا کاتی دەستپێکردنی فیلمی ڕاوچیەکانە. دەست پێ بکە، دەست پێ بکە!